خۆشەویستان، سڵاوتان لێبێ و ئێوارەتان باش. خۆشحاڵم لە پرۆگرامی سپۆر مەگەزینەوە پێتانەگەمەوە بۆ ئەوەی جارێکی تر لەسەر یاریەکانی یۆرۆی 2024 گفت و گۆ بکەین. لە ئێستایا کەوتوینەتە قۆناغێکەوە، قۆناغێکی زۆر هەستیارە. هەموو جیهان چاوەڕێ ئەکات کە ئەمشەو و بەیانیش بە هەمان شێوە بتوانن بگەنە دەرەو دەرەجامەی کە ئایا کێ سەر ئەکەوێت. ئەمە پرسیارەکەیە. بێگومان یاریەکان لە نێو هەڵبژاردنەکانە، بە تایبەتی فەرەنسا و ئیسپانیا، ئێستا ئەمشەو هاندەرێکی زۆر خۆی ئامادە کردووە لە جیهانە و لە وڵاتی ئەڵمانیایە و لە کوردستانی خۆشمان و لە شاری سلێمانیش، کە ئێمە لە کارگەی کەلتوری لە فستیڤاڵی گۆڵ لێرە پێشوازی لە هەموو هاندەرانەکەین تاوەکو بتوانن لە ژینگەیەکی زۆر ئارامە بتوانن دڵخۆشی خۆیان دەرببڕن لەگەڵ خێزانەکانیانە، لەگەڵ وەرزشەوانانیا یاخود لەگەڵ هاوڕێکانیانە لە ڕێگەی ئەم شاشە گەورەیەوە بینەری یاریەکە بن. بێگومان ئەمڕۆ ئێمە کۆمەڵە گفتوگۆی جیاوازترەکەین لە ڕێگەی میوانەکانمانەوە، بەڵام لە ئێستایا ئەزانین کە لە وڵاتی ئەڵمانیا هاندەرێکی زۆر ڕووی کردووەتە شارەکانی ئەو وڵاتە و بۆی کە لە یاریەکانە ئامادە بن. ئامادەکاریەکان کراوە بۆ ئەوەی کە ئەمشەو یاریی زۆر دۆستانە لە نێوان ئیسپانیا و فەرەنسا بەڕێوە بچێ. من ئەچمە لای میوانەکانی ئەمڕۆم، ئەویش زۆر بەڕێز مامۆستا توانا نۆر وەکو ڕۆژنامەنووسی وەرزشی و یەکێکە لە هاوکارەکانمان لە ناو میدیای کوردیە بە تایبەتی لە گەلی کوردستان و لە کورسات و کە ڕۆڵێکی بەرچاوی هەبووە لە ڕابردووە. ئێمە زۆر دڵخۆشین کە ئەمڕۆش لێرە ئامادە بووە. زۆر زۆر بەخێر بێی مامۆستا توانا، سپاس بۆ ئامادەبوونێ. و هەروەها زۆر بەڕێز کاک ئاراس پێنجوێنی وەکو توێژەری کۆمەڵایەتی کە ئەویش یەکێکە هەر لە میوانە ئازیزەکانمان، سپاس بۆ ئامادەبوونی تۆش. خۆشحاڵ بووم کە هەردووکتان ئەمڕۆ لێرە لەگەڵ منان لە کارگەی کەلتووری. مامۆستا توانا، لەگەڵ تۆیا باسی ئەوە بکەین چووینەتە قۆناغێکی هەستیارییەوە لە ڕووی ڕۆحێتی وەرزشییەوە کە بینی بە خۆشحاڵیەوە لای خۆشمان هەستێکی خۆش هەیە بۆ وەرزش، هاندەرێکی باش هەیە، وەرزشەوانان بە باشی ڕوویان کردە بە تایبەتی یۆرۆی 2024. بۆچوونی تۆ لەسەر ئەم قۆناغە چییە؟ یانی هەم لە ڕووی یارییەکانەوە هەم لە ڕووی هاندەرەوە. بێگومان ئەو چوار تیپەی کە گەیشتۆتە ئەم چوار گۆشەی زێڕینە ئیمشەو لەگەڵ سبەیشەوە بێگومان ئەبێ یاری مان و نەما بکا. بۆ؟ چونکە ئەوە نیە لە یاری قۆناغەکانا بێ بڵێ یاریەکم بردۆتەوە ئەم یاریە ئەگە بە یەکسان بوون بێ یاری داهاتوو پلانێکی کەم هەیە. ئەم یاریە یانی بردنەوە. بێگومان هەردوو تیپیش لە ئاستە وەکو یەکن. هەردوو تیپ بەهێزن، هەردوو تیپ پڕە لە ئەستێرە. بێگومان یانی پێ ئەچێت تیای بێت ئەگەر یەکێک ئەستێرەیەکی وەکو مبابێ ئەگەر فەرەنسا جامەکە بەدەست بێنێ لەوانەیە بێتە باشترین یاریزانی جیهانی. یانی ئەمانە هەر یەکە و ڕەهەندی خۆی هەیە بۆ تیپەکان. ئیسپانیا بە هەمان شێوە، ئیسپانیاش چەندین ئەستێرەی ناوداری یانەکانی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە و یانەکانی کەی هەیە. ئەم دوو تیپە ئەتوانم بڵێم ئەگەر یاریزانەکانیشان لە ڕووی نرخەوە هەڵیان سەنگێنی، گرانترین یاریزانەکانی جیهان ئێستا لەو دوو تیپەیە بوونیان هەیە. زۆر باشە مامۆستا، زیاتر گفتوگۆکانمان بەردەوامی پێ. لای کاک ئاراس پێنجوێنی وەکو توێژەری کۆمەڵایەتی پێم خۆش بوو ئێمە لە پەنا وەرزشەکە تا بابەتێکی کە باس کەین. ئێمە تا چەند گرنگە ئەم یاریانە لێرەوە کە ئێمە وەکو دەزگای میدیایی کورسات کارگەی کەلتوریمان هەڵبژارد ئەمساڵ لە هەمان شوێنیش لە قەزای پێنجوێن لە پارکی نەورۆز هەمان شاشەیەک شاشەیەکی گەورەتریشمان داناوە لەوێ. ئەمە تا چەنە لەو سترێسیە و یاخود کۆکردنەوەی لایەنە کۆمەڵایەتیەکان بەیەکەوە لە ڕێگەی ئەم یاریانەوە ئەبێتە هەوێنێکی تر بۆی کە ئێمە زیاتر لە یەک نزیک بینەوە؟ دانیشتن یاخود هەیەجان بوون لە کاتی یارییە یا لە کێبڕکێکاندا، بە تایبەتی ئێستا کە لە یاری یۆرۆداین و سەیری یاریەکانی تۆپی پێ ئەکەین کە ئەمشەو یەکێکە لە یاریە هەرە گرنگەکان فەڕەنسا و ئیسپانیا. ئەمە ئەگەر بێت و تۆ لە ماڵەوە بە تەنیا سەیری بکەی هەندێک جار تووشی کەئابە ئەبی یا هەندێک جار ئەو تەنەفسە ڕۆحی کە هەتە ناتوانی بە ئارەزوو هاوارکەی لەبەر دراوسێ لەوەی لە ئەپارتمانێکی خوارەوە منداڵی تیایە نەخۆشی تیایە. کۆکردنەوەی کەشێکی وا ئارام و دەربڕینی هەست و شعوری خۆت بەو پەڕی توانا و بەو پەڕی بیر و هۆشەوە وا ئەکات چەند کاریگەریەکی ئەرێنی لەسەر مرۆڤ دروست ئەکات. یەکێک لەوانە ئەوەیە کە زۆربەی توێژینەوەکان لەسەر ئەوەن کە سەیرکردنی یاری بە شێوەی خێزانی و بە شێوەی دەستەجەمعی وا ئەکات کە تۆ ئەو گرێ دەروونیانەی کە هەتە بیڕەوێنەوە، وا ئەکات کە تۆ زیاتر هەست بە ئارامی بکەی. بەم شێوەیە کە کۆ ئەبیتەوە کاریگەری ئەرێنی زیاترە تا نەرێنی، بە تایبەتی لە شاری وەکو سلێمانی کە سوپاس بۆ خۆ لایەنی ڕۆشنبیری و تێزی فکری زۆر فراوانە و دوورین لە هەندێک بابەتی بەرکەوتە و ناڕەحەتی دەروونی یاخود توڕەبوون و هەڵچوونی کاتی کە هەموو ئەوانە لە ڕاستیا هەڵچوونی کاتین بە بەرنامە بۆ داڕێژراو نین، چونکە ئەو خەڵکانەی کە یەنە ئێرە زۆربەی یەکتر ناناسن، لێرە کۆ ئەبنەوە جەوێکی خۆش و جەوێکی تەواو دروست دەکەن. سەرچاوەکان. بە تایبەتی لە تازەترین سەرچاوەی زانیاریە کە ژاپۆنیەکان کردویانە باسیان لەوە کردووە بەڵێ کۆکردنەوەی خێزان و سەیرکردنی یاریەکان ئەو یاریانەی کە کێبڕکێی ڕۆحی تیایە واتە تۆ هەستەکەی کە براوە و دۆڕاوی تیایە ئەمە کاریگەری نەرێنی دروستەکە. بە شێوەیەکی گشتی دوو جۆر کاریگەریمان هەیە، دوو جۆر بەرکەوتەمان هەیە لەگەڵ ڕۆحی مرۆڤ. ئەوانەمان کە تیمەکەی یاخود ئەو ئەوەی کە هاندەرین بردوێتیەوە کە جۆرێک لە ئارامی ڕۆحی ڕوومان تێکە و هەندێک شێوانن کە بێتە هۆی دڵتەنگی و ناڕەحەتیمان. ئەمانەش لە ڕووی سایکۆلۆژیای مرۆڤەوە، لە ڕووی دەروونیەوە ئەبن بە دوو بەشەوە. هەندێکمان هەیە تەنها لە 90 خولەکی یاریەکەیە کاریگەری هەیە لەسەر دەروونی، واتە دوای 90 خولەکەکە هیچ کاریگەریی نامێنێ. هەندێکشمان هەیە لەو زۆرە مرۆڤانەن کە مەزاجین، هەندێک جار زیاتر لە 24 کاژمێر پێوەی ئەناڵێنن، جا بە دڵخۆشیەکەی بێ بیری لێ ئەکاتەوە یان بە خوانەخواست بەو ناڕەحەتیە بێ کە جموری ئەو فیرقەیە نیە و ئەو فیرقەی ئەو دۆڕانیەتی، کاریگەری نەرێنی لەسەر دروست ئەکا لە هەموو بارەکەیا. وا ئەکا لێدانەکانی دڵ خێرا بێ، ئەمە لە ڕووی زانستی پزیشکییەوە. هەندێک جار ئەم فشارانەی کە دروست ئەبێت لە ڕووی دەروونییەوە، تۆزێک هەناسەتونگییە، تۆزێک لێدانی دڵە، یان هەندێک جار بینیومانە لێرە ئەڵێ هەتا پەنارتیەکان لێدرێ من ڕۆکەم بۆ دیا، تخوا پێم بڵێ گەر گۆڵ بوو یا گۆڵ نەبوو تۆ پێم بڵێ، لە کاتێکا تۆ هاتووی چێژ ببینی. هەموو ئەمانە بەشێکن لەو جوانیانەی کە لە تۆپی پێیا هەیە یا لە سەیرکردنی یارییەکانا هەیە. زۆر باشە دەست خۆش مامۆستا توانا بینی کە زۆر جار ئێمە ئەڵێین ڕۆحێتی وەرزشی، وەرزش پەیامێکی ئاشتی پێیە کە بۆ جیانا بڵاوی بکاتەوە. ئەبینین کە یاریەکان پێش ئەوەی دەست پێ بکەن هەردوو هەڵبژاردەکەی کە یەنێ ناو یاریگاکەوە سرودی نیشتیمانی خۆیان ئەڵێن. یانی بە جۆش و خرۆشێک و بە ڕۆحێکی وەرزشیەوە ئاڵای یەکتر ئەگۆڕنەوە. کە یاریەکەش تەواو بێ هەموویان باوەشەکەن بە یەکترا و یەکتر ماچەکەن. بەڵام ئەمە لە دیوی ئەو دیوی یاریگاکەوە هاندەرمان هەیە. تا چەند پەروەردەی وەرزشی گرنگە کە هەبێ لە ناو کۆمەڵگاکانا وە لە کۆمەڵگای خۆشمان کە خۆت مامۆستات بوویت و چەند ساڵێک ئەزموونە هەبوو هەر لە مناڵیەوە فێری کەین کە چۆن ڕێز لە وەرزش بگرین فێری توونوتیژی نەکەین ئەمە پەیامێکی ئاشتیە ئەمە چەند گرنگە پەروەردەی وەرزشی لە نێو مناڵەکانمانا هەبێ بۆی کە لە داهاتووە گەنجێکە یە سەیری یاریەکەکا کە هەستت کرد ڕێز لە بەرامبەرەکەی ئەگرێ کە هاندەری لایەنێکی کەیە هەستەکەیت ڕۆحێتی وەرزشی هەیە. خۆی بێگومان هەموو کایەیەک لە ژیانا ڕووی جوانی هەیە و ڕووی ناشرینی هەیە. بێگومان ئەوەی کە جەنابت باسی کرد بەر لە دەستپێکردنی یاریەکە سروودی نیشتیمانی ئەڵێن باوەش بە یەکاکەن تەوقە لەگەڵ یەکاکەن سەرەتا هەردوو تیم دوای تەواوبوونی بە هەمان شێوە بەڵام ئەمە ڕووە جوانەکەی وەرزشە کێشەی ئێمە لە زۆربەی وڵاتانە یان لە ناو خۆمانە ئیمساڵ بە تایبەتی خولی کوردستان بە هەموو پلەیەک و نایاب و ئەوەوە ئیمساڵ خەڵکانێک زۆر نیگەران بوون لەو هەڵسوکەوتەی ناو یاریگا تەنانەت جاران یان و بەس هاندەران ئەبنە هۆی ئاژاوە لە ناو یاریگایە یاریزانەکان هێرشیانە کردە سەر یەک بەڵام ئێمە ئەگەر وا بکەین لە مناڵیەوە لە لە ڕێی مامۆستایانی وەرزشەوە کە تۆ کێبڕکیانی کە سەرەتا کە دەست پێکا لە تیمی قوتابخانەیەکەوە یان خوێندنگایەکەوە دەست پێکا تۆ ئەگەر لەویا ئەو مناڵە بۆ ببێ بە نەریت چونکە هەر کە دایمە وتراوە وەرزش نامەی ئاشتی و برایەتیە کە نامەی ئاشتی و برایەتیە ئەبێ بێگومان بەرجەستەی ئەو ئاشتی و برایەتیە چۆن ئەکەی لە ڕێی کردارەکیەوە تۆ ئێمە کە مامۆستا بووین تیمەکەمانە بردە لەگەڵ مەکتەبێکی کە یاریمان کردووە دایمە وتمانە دەی بە دۆڕان و بە بردنەوە دەست کەرە ملی یەکتری بۆ ئەم مناڵە ئەمە ڕۆحیەتێکی نوێی لا دروست دەبێت بەڵام کە من خۆم تووڕە بم ئەو مناڵە ئاوێنەی منە یاریزانەکەش تووڕە ئەبێ خوێندکارەکەش تووڕە ئەبێت یان ڕاهێنەرەکان هەندێک لەو تیمانە جاران ڕاهێنەر گەورەترین کێشەی سەرەکی بۆ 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 ئەوەی ئاژاوە لە ناو مودەڕەج و ناو یاریگایە بنێتەوە بەڵام ئەگەر بە لە شێوازەکەی کە وەرزش یا ئەیبەیتەوە یان دۆڕاندنە چونکە ئەمە ئەمە دوو لایەنەیە یانی دوو شتی هەیە ڕاستە تۆ لە یەکسان بوون ئەوە بابێکی کەیە بەڵام تۆ دوو شت هەیە یا ئەیبەیتەوە ئێستا لەم لە جامی ئەوروپا ئەوروپا چەندین وڵاتە یەک تیم جامەکە بەرزەکاتەوە دووەمیش مەدالیایەک وەرەگرێ ئەمە ئەبێ ئەوە دروست بێ و ڕۆحیەتە دروست بێ کە وەرزش بۆ خۆشیە گەورەترین کێشە ئەوەی کە ئەینێتەوە زۆربەی بەس عاتفەیەکی لەگەڵ ئەو هەڵبژاردەیا هەیە هیچ هیچ ئاگای لە وەرزش نییە وەرزش ئێستا تیمێک دۆڕێت جاری وایە لەوانەیە من هاندەری ئەو تیمە بووێتم ئەڵێم وەڵا دۆڕان بە حەقی خۆی دۆڕا بۆ یاری نەکردووە هەڵەی ڕاهێنەر هەبووە هەڵەی یاریزان هەبووە ئەو تیمە دۆڕاوە بەڵام بەڵام تۆ سەرشێتانە هەر بڕۆی بڵێ نەخێر هەر ئەبێ بیباتەوە شتێک لە وەرزشا ئەبێ نییە. ئەو جەستەی و ئەو چالاکی و ئەو کارە لەوانەیە داوەر جاری وایە بەشێ بێ لە. خراپەی خراپ بەکارهێنانی فیکەکەی بۆ ئەوەی تیمێ بیباتەوە تیمێک بدۆڕێ ئەمە ئەمە بەڵام ئەمە ئاخری دنیا نیە ئێستا ئەڵمانیا زۆر بۆچونێک ئەڵێ ئەو پەناڵتیە بوایە بگیرایە هەنێک ئەڵێن پەناڵتی نەبووە ئەمە تەواو ئاخری دنیا نیە ئەبێ خۆی ئامادە کاتەوە بۆ جامی جیهانی تەواو ئەوە ڕۆی ئەوە ئەوە بەجێی هێشتی ئەبێ تۆ خۆ ئامادە چونکە بەردەوام بوون هەیە ئەوە نیە کۆتایی لێرە کۆتایی بە خولەکان بێت تۆ ئێستا سەر لە نوێ بێ ئەڵمانیا کار بکاتەوە ڕاهێنەرە گۆڕێت کێ ئەگۆڕێت ئیتالیا بە هەمان شێوە ئیتالیا لە گروپێکا لەو کۆمەڵانە کە دوای گروپی کۆمەڵەکان کرێتە دەرێ کە یەکێ بۆ لە مفاجەکان یانی کە کەس چاوەڕێوە نەبوو ئیتالیا بەو شێوەیە بکرێتە دەرێ ئەمانە خۆی بۆ خۆی کاری ئەوێت کاری یەکێک لە ئێوە ئەوە بزانین کە جەنابی مامۆستاش لێرێ کە لە باز لە دەروونناسیەکە یەکێک لە گرنگترین کارەکانی وەرزش و ئەو تیمانە بواری وەرزشی دەروونناسی کە یەکێکە لە بوارە گەورەکان تۆ چۆن ئەو یاریزانە وا لێ ئەکەی بەسەر شکستەکانا سەرکەوتوو بێ یان لە خۆشیەکانا چۆن بتوانێت خۆی جێگیر کا لە یاریگایە هەڵە نەکا ئەمانە هەمووی تەواوکەری یەکترین کە تۆ ئەتا ئەبینی کە تیمێک جامەکە بەرزەکاتەوە ئەوە چەندین کەس لە دوای ئەو ڕاهێنەرەوە کاری کردووە. یەک بەس ڕاهێنەرەکە نییە ڕاست یەک ستافی یەک ستافی تەواو ئیش لەسەر سەرخستنی و تیپە ئەکات. ڕاستە. دەستان خۆش بێ بەردەوامە بین لە گفتوگۆکەمان هاوکارانم ئێستا ڕاپۆرتێکیان بۆ ئامادە کردوین لەسەر هاندەران و ئامادەکاریەکان لە وڵاتی ئەڵمانیا با بەیەکەوە بینەری بین فەرموون. سڵاوتان لێبێت ئەمڕۆ ڕۆژی یارییە لە یۆرۆی 2024 semi final بەڕێکەوین بۆ میونشن. سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش ئەمڕۆ قۆناغی semi final لە یۆرۆی 2024 دەست پێکا بەڕێگاوەین بۆ شاری میونشن یاری نێوان ئیسپانیا فەرەنسا لەوێ بەڕێوەچێ خۆتان ئەزانن کوردسات هەمیشە لە ناو بۆنە وەرزشیە گەورەکانی جیهانە ئامادە بێ بە شەمەندەفەر لە دۆسڵدۆرفەوە بۆ ماوەی پێنج کاتژمێر هەتا گەینە میونشن پێویستە چەند کاتژمێرێک پێش ئەوە ئێمە ئامادەکاریەکان بکەین کە سەعات نۆی شەو بە کاتی ئەوروپا یاریەکە دەست پێ دەکات. ڕۆژنامەکان لە ئەڵمانیا باس لە شکستەکەی ئەڵمانیا کەن و باس لە ئەو ئاستاکەن کە ئەڵمانیا پێ دەرکەوتە بەڵام هاندەرانیان پێیان وایە ئیسپانیا مادەم لە ئەڵمانیا بردوێتەوە ئەتوانێ ببێ بە خاوەنی نازناوی ئەم یۆرۆیە. بەردەوام ڕۆژانە باس لە ئاستی هەڵبژاردەی ئەڵمانیا ئەکرێ و باس لە ئاستی ڕاهێنەرەکەیان ئەکرێ. تۆنی کروس کە دواهەمین یاریەکانی لێرە ئەنجامما هەمیشە لە ناو ڕوپەری ڕۆژنامەکانە بە وێنە و بە زانیاری لەسەری باس ئەکرێ. ئەمە پێم وایە گۆڤاری کیکەرە، گۆڤاری کیکەر یەکێکە لە گۆڤارە بەناوبانگەکانی ئەڵمانیا کە لێرە هاوڵاتیانی ناو شەمەندەفەرەکە و لەسەر شەقامەکانی ئەبینن کە گرنگی بە خوێندنەوەی گۆڤارەکان. ئیسپانیا فەڕەنسا یەکێک لە یاریە بەهێزەکان یاری کۆتایی پێشوەختەیە لە میونشن ئەمڕۆ قەرەباڵغێکی زۆر بەخۆوە ئەبینێ بۆیە ئێمە پێشتر حسابی خۆمان کردووە کە تووشی ئەو قەرەباڵغیە نەبین لە نزیک یاریگاکە لەوێ بەردەوام ئاگامان لە جموجۆڵەکان و ئامادەکارەکان و چوونی هاندەران بێت. ڕۆژی چوارشەممە.